هاوڕێیانی عزیز میوانانی ناوەندی ڕۆشنبیری هەردی هەر هەمووتان زۆر بەخێر بن. زۆر خۆشحاڵین ئەم ئێوارەیە لەگەڵ ئێوە لەگەڵ کاک دلاوەر قەرەداخی و لەگەڵ میوانێکی بچکۆلەی دووروڵات کە دڵاوازە. دڵاواز ئەوانەی کە چوون بۆ سولی فێست ڕەنگە بزانن لەگەڵ باوکیا لە تەمەنی 10 ساڵیەوە پیانۆ ئەژەنێ. ئەمڕۆ ئێمە زۆر دڵخۆشین کە لە سەقزەوە هاتۆ لەگەڵمانایە و لەگەڵ کاک دلاوەرە بێ. بێگومان ئەستێرەی ئەم شەو کاک دلاوەرە زۆر خۆشحاڵین کە کۆی کردوینێتەوە ئەم ئێوارەیە. یەک پێشەکی کورتیش لەسەر ناوەندی ڕۆشنبیری هەردی زۆر کەس بە ئێمە ماڵێڵێ یەکەم بۆچی وا دوور ئەم شوێنەتان دروست کردووە، خۆی بە بڕای ئێمە دوور نییە، ئەوەی تۆزە لە دەرەوەی وڵات ژیابێ ئەزانێ کە 15 دقە لە سلێمانیەوە لە ڕاستیات دوور نییە، بەڵام ئامانجی سەرەکی ئێمە ئەوە بوو کە شوێنێک بێت دوور بێت لە جەنجاڵی شار، شوێنێک بێت کە بتوانانی تۆزە لە سروشتەوە نزیک بی، دا ببڕی لە بەرپرسیارەتیە کۆمەڵایەتیەکان و هەروەها بتوانیت تۆزێک خۆت تەرخانکەی بۆ بیرکردنەوە بۆ داهێنانەوە بە تایبەتی ئێمە ئێرەمان هەڵبژار لەبەر ئەوە نەبوو کە ئێرە هەرزانترە بینە ئێرە و دووشتمان زۆر حەز لێ بوو کە هاتین ڕاستیەکەی سەیری زۆر شوێنمان کرد. یەکەم شوێنگەی کە ڕووی لە سلێمانیە و شارەکە لەبەر ئەم تاپاڵ کەوتووە ئێواران بە تایبەتی کە گڵۆب داگیرسێ دیمەنێکی زۆر جوانی هەیە. دووهەم داری میوەکانی مە لێرە خۆشبەختانەم باخە 10 ساڵ بوو هەبوو پێشەوەی ئێمە بیکڕین. دووهەم شت کە زۆر کەس لێمانە پرسێ ئەڵێ بۆ ناوتان ناوە هەردی. بێگومان ئەوانەی تۆزێک ئێمە ناسە نەزانن کە بەناوی باوکمۆ ناومان ناوە بەناوی ئەحمەد هەردی، نەکرد لەبەرەوەی شاعرە بەڵکو لەبەرەوەش کە زۆر جار خەونی گەورە ئەگەر کەسێک خەونی گەورە ببینێ ئەگەر خۆشی بۆی جێبەجێ نەکرێنەوەی داهاتوو جێبەجێیەکە. بۆ ئێمە زۆر گرنگ بوو کە پرسی دروستکردنی نەتەوە سازی لە ڕاستیا تەنها بە بینا دروستکردن نابێت. ڕاستە ژێرخانی ئابووریش زۆر گرنگە، بەڵام گەشەدان بە کەلتور و شوناس و زمانیش زۆر گرنگە و ئێمە پێمان وایە ئەمە درێژکراوەی خەونی ئەوە بۆ پاراستنی شوناسی کوردی و زمانی کوردی. بێمە سەر ناساندنی میوانە ئازیزەکەمان کە دڵنیام هەر هەمووتانەی ناسن بەس هەر تەنها بۆ بیرهێنانەوە. کاک دلاوەر قەرەداخی لە سلێمانی لەدایک بووە و لە ساڵی 86 ئەکادمیای هونەرە جوانەکانی لە بەغا تەواو کردووە لە بەشی شانۆ. لە ساڵی 92 یەکەم بەرهەمی شیعری چاپووە. لە ڕاستیە کاک دلاوەر زیاد لە 60 کتێبی هەیە، لەمانە 13یان لە بواری شیعران کە خۆی نووسیونی کتێبی شیعرن، 31 کتێبی وەرگێڕانی هەیە لە زمانی عەرەبیەوە، شیعر و ڕۆمان و شانۆنامە و تەنانەت ئەدەبیاتی مناڵ و بۆ ئەدەبیاتی مناڵ 5 کتێبی هەیە و هەروەها شانۆنامە ژیان زەدانە بە کۆی گشتی زیاد لە 60 کتێبە. من تەنها ئەمڕۆ لە بەرەوەی ئەمە شیعر زۆر بۆمان گرنگە و شیعر هەمیشە کۆمانەکاتەوە ناوی دیوانە شیعریەکانی هێنم و هەنێ لە بەرهەمەکانی ئەمڕۆ لێرە بەردەستە بن هەر کەس ویستی ئەتوانێ بۆتان ئیمزاکە. ساڵی یەکەم کتێبی لە ساڵی 92 بە ناوی پەیکەرێک لە باران چاپووە لە 97 تەیرەکانی ئیسماعیل، ساڵی 2004 مەلەک ڕێحان، ساڵی 2005 ماڵێک لە ناو دەریا، ساڵی 2006 پاییزانە، ساڵی 2008 من لە شارێکی زۆر دوورم، 2010 لە تەمدا دیار نیم، 2012 گەڕەکی شاعیران، 2013 جادەی مێخەک، 2015 من ڕۆژانی ئۆکۆردیۆنم دەژەند و هەروەها هەر لە هەمان ساڵە ڕەنگی خۆڵ بە هاوبەشی لەگەڵ دکتۆر نەزەند بەگیخانی. ساڵی 2015 سەرما و بەرد و بێگومان هێشتاش هەر بەردەوامە لە داهێنان و لە تەرجمەکردن. سێشتی ترکە گرنگەوەیە یەکێک لە شیعرەکانی کە خۆشبەختانە من وەرم جێڕایە سەر زمانی ئینگلیزی بە ناوی سەعات کڕێوەی ئەمەیانە بناڵێک کە لەوێەوە هادوای وت ئێستا بۆتە بەشێک لە پرۆگرامی خوێندنی پۆلی 12 لە ویلایەتی ڤیرجینیا لە ئوسترالیا کە ئەمە دەستکەوتێکی زۆر گەورەیە، چونکە خۆتان نەزانن کە شیعری شاعرێکی کورد لە شوێنێک لە وڵاتێکە چێتە مەنهەجەوە بۆ بۆنەیەوە مێژووی کورد و سیاقەکەش ئەخوێنرێت. دووهەم سەعات کڕێوەی ئەستێک کە هەر دووبارە من وەرم جێڕاوە لەلایەن بیناسازی ئەمریکی پۆڵەندی دانیێل نیکسندەوە وەکو بیرۆکەیەک بۆ ڕانانی مۆزەخانەی کوردستان لە هەولێر گفتوگۆی لەسەر کراوە و سێهەم شتیش وەک ئەتر لە خۆمانتانە دێن کە باسی کچە دزراوە یەزیدیەکانە، ئەویش کاندید کرا بۆ باشترین شیعری وەرگێڕراوی ساڵ. چیتڕاتان ناگرم بە شەوقێکی زۆرەوە چاوەڕێین کاک دلاوەر قەرەداخی و خاتوو دڵاواز بە پیانۆ. فەرموو. زۆر سپاس بۆ ئامادەبوونتان، سپاس بۆ
هاوڕێی خۆشەویست چۆمان خان بۆ کاک ئاراس کە ئەم ناوەندە ئاوەدانیان کردوەوە بۆ ئێمە، بۆ ئەدەب، بۆ شعر، بۆ چالاشی هونەری. لە ڕاستیە ئەم ناساندنەی چۆمان خان وەکۆڵێت یەکەم جارە من دانیشم کە ئەوە بە ئیسلاحات یەکێک بتناسێنێ بە خەڵک. سوپاس یەکەم وەرجێڕانەکانی ئەو بەڕاستی بۆ من بوو بە دەواازەیەک بەڕاستی بۆەوەی کە ئەو تۆزە ناسینەی کە هەمە لە دەرەوە بۆی ئەو شعرانەوە بێت. هیوادارم لە ئایندە ئەم ناوەندی هەردی زیاتر بە چالاکی ئەدەبی و بە پرۆژە هونەریەکانی خۆیەوە بناسرێتەوە. سنووری ئەم شارش جێبێڵێ بەڕاستی تەنها لێرە قەتیز نمێنێت، وەکو بڵی بانگشتی خەڵکی دەرەوەی شاری سلێمانی و ببێتە جێگەیەک نەکرد بۆ هەرێمی کوردستان، بۆ پارچەکانی تریش بەڕاستی بۆەوەی کە ئەم ناسینەوەیە. ئەم جۆرە بیرە تەسکەی کە لە یەک شارە ئێمە قەتیز مێنی نەمێنێت. دووبارە سوپاس بۆ ئامادەبوونی ئێوە بۆ هاوڕێیانەی کە یەکەم جارێن بۆ ئێرە، هاوڕێی شاعیر کاک قوباری جەلیزادە، کاک طەیب جەبار، نازانم کی کەش تازە لێرەیە، بەس ئەو کاک بەختیار حەمەسوور، ئەمانە یەکەم جارە، کاک حەمە سەعی باپیر، ڕوخساری تازە و خەڵکی بڵین قاڵبوو لە بوارەکی خۆیانە. هیوادارم ئەم ئێوارەیە بە خوێندنەوەی چەند شعریەکەم، هەم شعری خۆم هەم لە شعری وەرجێڕاو لە زمانەکانی عەرەبی و فارسیەوە ئێوارێکی خۆش بەرینە سەر. سوپاسێکی گەورەش بۆ دڵاواز خان کە لەگەڵ شعرەکانە میوارەیە. خەیاڵم بە ئاودا ئەڕوات، جێ پێم لەسەر بەرد جێمێنێ، ئەچمەوە بۆ بیابان لەسەر لمی پیرۆز ڕووناچی بەبوونی پێغەمبەران ئەگرمەوە. خانووەکەم لە کەنار دەریادا، ڕۆنێمەوە ڕۆژیان بێ دیوار بێ ساپیتە، بێ دەرگا و بێ پەنجەرە و بێ سەربان. وەک مناڵێک کە لە پەنجەرەیەکی درستێ بووەوە، پەرت و پەژموردە و پەشێوان ئەنۆڕێ لە دەرەوە پیاساکە. دڵم لە سنگی چۆلەکەیکی سەرپەلکی، دارتووەکەی حەوشەدا لێ ئەدا. چەند سپیدارێک ئەڕوێنم باشەوانە بۆ خۆی، بە ناویاندا هەڵەکات. مۆسیقایەک دەستمە با بۆ سەفەر، پەنجەکانم بۆ کۆترەکان ڕۆکە. بیرێ بە ناو زمانە لێ ئێم، جۆگەیەک بۆ ئاوەڕۆی خەیاڵ. درەنگانێک بە جادەیەکی خۆڵا ئەگەمەوە ماڵ، دەم و چاوم بەزەر دەپەڕەشۆم لە هەیوان دانیشم. خۆم بە نەختێک جوانیەوە خەریکەکەم، سووکە ترسێک دامەگرێ و نازانم ئاخۆ بێ ئینسافی نییە کە ئەو هەمووە بەختەوەرم. دڵم لە ئینجانەیەکە لێدات لەسەر تاقێکی شین، تەنیاییم بۆ نیشکان ڕەنگی ناوەمێدی ئەگرێ. گوێ هەڵەخەم لە دوورەوە با وەک چەنگ ئەمژەنێ،
لە خۆشحاڵیە ڕاچڵەکەم خودایە خودایە شەو چەند جوان بەناو سپیدارەکانە هەڵەکات دڵم لە چاڵێک باراناوە لێ ئەدا لە کۆلارێکە بەداوێکی باریکەوە لە هەوای خۆیدا لە سەتڵێکی بەتاڵ و دڵخۆشە لە حەوشە لەبەر ڕێژنەی هەتاو دڵم لە لەپی مناڵێکی سەرسوڕماوە لێدا کە وەڵامی پرسیارێکی زۆر ئاسان نازانێ دڵم لە سنگی جەنگاوەرێکا لێدا کە بەجلە بار و تاویەکانیەوە دوای شەڕێکی خوێناوی لە پاڵ ئاگرێکی تازەکی کوژاوەدا ڕاکشاوە و خەو نەبینێ لە شارێکم بە تەنیشت شارێکی ترەوە بەڕێگەوم بۆ شارێک لە ناو شارێکی تردا لە شارێک ئەچمە دەرێ لە خەونی شارێکی ترە من بەڕێگەوم لەوەدام بگەمە شارێک تاریکە شار بەتەم و بە حیلەی بەجێماوی ئەسپی سپی و بە بریقەی شمشێری ژەنگاوی غەزوەکانیەوە کەمێک سەرسام ئەبم و پاشان بەلای تێکەوە بەلایە تێپەڕم لا ئەیەم لەبەر شوورێکە هەناسەیەکی قوڵ هەڵمژم و خۆم هەڵەبڕم جڵەو بۆ بینی شلەکەم دەست ئەنێمە سەر نێوچەوان و ئەنۆڕم لە دوورەوە خۆمە بینم تێ ئەگەم تا چاو بڕکە من بە حاڵ دیارم بەلەمێکە گرم ئەدرێسەکەی ئەیەمێ بەلەمەوان نێوچەوانی بە دەریا تەڕەکا و ڕەسمی شتێک لە هەوادا ئەکێشێ بۆ ئەوەی هەر چەشنە بەدحاڵی بوونیەک بڕەوێنمەوە قۆڵ هەڵەکەم و نەختێک سەوڵی لەگەڵا لێ ئەدەم لە ئوتێلی مەعدەنی پاک دابەزم ژوورێ بەکرێگرم بە تەنیشت ژووری کۆترەوە لە ئوتێلی مەعدەنی پاک دابەزم ژوورێک بەکرێگرم بە تەنیشت ژووری کۆترەوە پاڵ بە عەموودێکی ئاسنەوە ئەیەم بە خۆمەڵێم وا باشە سبەینێ زوو لە خەوەستم و ئەوان بۆ هەر شوێنێ بڕۆن دوایان کەون دڵم خۆشە بەم ڕەنگەی ئێوارانی دەریا دەست و برد باڵەکانم بە درەختێکە هەڵەخەم قاچ هەڵەکەم و زەمیلەکانی لێپڕەکەم خۆم بە قاوەخانەیەک هاکەم بە قەناعەتەوە بە چرپە لە قاوەچیەکە پرسم ئەرێ شاعیرەکەی ئێوە لەسەر کام کورسی بە چپە لە قاوەچیەکە پرسم ئەرێ شاعیرەکەی ئێوە لەسەر کام کورسی دانیشێ پاڵتۆکەم بە سنگێکە هەڵەواسم دوو قاوەی شیرین بانگەکەم و ئەڕۆ بەرامبەری دانیشم
بە ئەرز گەرمم نزیکم لە گەرد و شێو گەڵ سەهمم هەیە لە ماڵباتی باران و تەرزە و تەم من تازە بمەوێ و نەمەوێ حسابم لەسەر مێژووی سنەوبەر و هەوا و لم لەسەر میراتی موزیک و لەرە و سەروە تاپۆم ناوم بە هەمان ئەو پیتانە دەست پێکا کە سەرەتای ناوی چوالە و باو من تازە ماڵم بەسەر قەڵەمڕۆی وشە و ڕیتم و ڕەنگەوە بمەوێ و نەمەوێ من تازە لە ناو فەزای هارمۆنیا و کێش و بەڵانسە ژمارەم گەرمم بە زەوی دڵم بە وشە ئەگەڕێ بەرپرسیارم لە دەستکاریکردنی ئەو شتانەی کە نابێ دەستکاری بکرێن بەرپرسیارم لە شوێن گۆڕچێ پێکردنی ئەو بەردانەی کە لەوەتەی هەندێک شوێنن سەرەتای من بزرکردن و گەڕان و دۆزینەوەیە درێژەم ڕاوەستان و ئاوەڕدانەوە کۆتاییم ڕۆشتن و نەگەیشتن و نەگەڕانەوەیە دڵم بە وشە گەڕێ ئەرچی من چنینی هەور ڕێسانی باران داتاشینی پەیکەرە لە تەم من بەرپرسیارم لە گرتنەوەی ئەکسیری وشە بۆ دڵانەوەی نەهەنگ و بۆ تەسەلادانەوەی مرۆڤ و مێروو جاروبار دیار نامێنم خۆم لە ژوور و سەر شۆستە و باخەکان ئەپێچمەوە ناوم لەسەر شیعر و تاق و کتێبەکان ئەسڕمەوە وێنەم لەسەر ناسنامە و دیوار و ئاوێنە و سەر مێزەکان هەڵەگرم ڕوت و قوت بە پێیپەتی وەک گەردێکی تەنک لە فەزادا بڵاوە بمەوە گەرمم بە زەوی دڵم بە هەوا ئەگەڕێ وەک بڵێ بچم بۆ جەنگ تند پێ بە زەویدا ئەکوتم وەک بڵێ شیعر بنووسم گوێ بۆ دەنگی کەسێک کە لە دوورەوە بانگ مەکە هەڵەخم هەر هێندەی نەختێک خۆم هەڵبڕم سەرپەنجەم ئەیدا لە پەڕی نەرم دەم و چاوم تۆزاوی ئەبێ بە گەردێکی مەینەوشین بە هەتاو گەرمم وەک مارێکی بە شەختەی پایزانێکی درەنگ سڕ قەف کاش فڕێ ئەدەم ئەفیشکێنم و خۆم لە خۆڵ و لە وردە زیخ و لە هەتاو هەڵەسوو دڵم بە هەتاوە گەڕێ بە چاوانێکی کراوە جۆڕە ئەدێرم بۆ دنیا بەشی شەمشەمە کوێرە ئەنۆڕم بەشی سێمورغ بۆن بە ئەرزەوە کەم بەشی ترێ خەیاڵت چنم تا لە پەلوپۆکەوم بەشی مناڵی قیتار دەئاژوو خۆم لێرم دڵم لەو خوارەوەیە بیری بۆنی جا و بیری مرۆڤ بیری زەویەکەم وەک مێروویەکی بە شەختە سڕ گرمۆڵە ئەبم و
خۆمەڵەسم لە هەتاو گرد و شێو سنگم پڕەکەم لە بۆنی گڵی سوور خۆمەڵەسم لە هەتاو گرد و شێو سنگم پڕەکەم لە بۆنی گڵی سوور. ئەوەی بوو ئەوەی ئەکرا ببێ و نەبوو، لەو شوێنم کە جاران لی بووم، هێشتا بۆ ناو ئەوانە نەگەڕاومەتەوە کە لێیان هەڵاتووم. ڕۆژانە بەبەر پەنجەرەکەما تێپەڕم، جارجارە کۆڵە پشتێکم پێیە چنراو بە نەخشێکی ڕەنگ بواردووی کوردی، جاروباریش دڵخۆش دەست بە تاڵ و خاترجەم و نەختێک غەریب. لەو ساوە تا ئێستا شتی زۆر ڕویان داوە، لەو ساوە تا ئێستا شتی زۆر ڕویان داوە، وەرزەکان یەک بە دوای یەکە تێپەڕیون، دیسان وەک بڵێ شتێکیان بیرچوو بێ گەڕاونەتەوە و بەناو یەکترا هاتوون و چوو. باران پەیتا پەیتا سوێرایی گریانە شواتەوە، بارانی تر ئەبارن و فرمێسکی تر ئەوەرن، بەڵام هەرەڵێ هیچی وا تێ نەپەڕیوە یان ئەوەی تێپەڕیوە شتی زۆر گرنگ نەبوو بن. لە هەندێ شوێن ڕێکەوتی شیعری خۆمەکەم کورد و گزۆڵە و غەلیب، زۆر جوانەکانیان بە وەفاترن دەورە مەدەن، لە جێگەیەک لەگەڵم دانیشن گوێ لە قسە و باس و وردەگریان ڕاگرم. هەرچەند تەوڵیشمدا خەڵکانێکی ناکەس کە نائاگا خۆیان پیا هەڵوەسیوم، لە خۆم پتێکێنم و لیان هەڵبێم، بەڵام ئەوان هەر وەک شەختەی چڵکن، تەڵخ و تاریک و تەزی و ڕێی زستانی بەردەرگا و بن گوێسەبانە و سەربانیان پێگرت و هەروە وردە وردە لە شێتەتاوی نەرمی ئەم وەرزەدا شتی زۆرم دێنەوە یاد، شتی خۆش و ناخۆش، شتی تاڵ و شیرین، شتی خۆش و ناخۆش، شتی تاڵ و شیرین. ئەمەش مانای وایە لە ژیانەکەی پێشوومە هەر لێرە بوو، بەدەم ڕێوە بیر لە هەموو ئەو شتانە شەکەمەوە کە ڕویان نەدا و دەبوو ڕویان دابە، بیر لە هەموو ئەوەی کە ئەبوو نەبێ بەڵام بوو. هەوا خۆشە بێ بەڵام من تازە گەرم نابمەوە، نە لێرە نە لەوێ نە لە هیچ کوێ، سەرما خەراب لی داوم، دڵم بێدەنگ دێشێ. من شتێکی گرنگم لێون بووە، من شتێکی گرنگم لە بیر چووە، من بە دوای شتێکی گرنگدا ئەگەڕێم، جان تاکەمدا ئەنێم چاوەن و قێم و خۆم لە پایزی تۆ ئەنێم. لە حەوشەی پاییزە دێم وەچم، بە پەیژەدا چمە سەربان، سەرێک بە هێلانەی کۆترەکان ئاکەم، ئینجانەکانی سووچی باخ ئاوەدەم،
هەنارێکی مێخۆش دەنکەکەم شیلان بە دیارمەوە دانیشت و نزگەراکە ئەی خڵافێنم و تا نزگەرەکەی لەبیر بکە بەدەست و پلێکی هەناراوی لەقلەقێکی سپی پیشانەیەم کە لە هەوای خۆیدا سەوڵ لێ ئەدا ئەچمەوە بۆ کۆڵانی پاییز لە ڕێگە چاو ببرژێتەوە لە ڕێگە ناولەپە بختولکە ئەکا شیلان و نازدار و نازناز و یاسەمین و کچانی دەر و جیران لەبەر دەرگا دانیشتوون ترس ئەبژێرن تەنیایی ئەوەرێنن چاوەڕوانی ئەهۆننەوە خەونەکەن بە مۆل و وەک ئەوەی کەسێ لە دوورەوە بانگیان بکە وەک ئەوەی گوێیان بە بانگێکی دوور بزرنگێتەوە جار ناجار ئاوڕێک لەسەری کۆڵان ئەدەنەوە ئەچمەوە بۆ کۆڵانی پاییز بۆ حونجەکردنی ئەلفوبێی باران ئەچمەوە بۆ بەرهەتاو بۆ لای کەشتیەکانم لە کەنار و پڕکردنەوەی چارۆکەکان ئەچمەوە بۆ کۆڵانی پاییز وەک کراسێکی تەڕی کوژرا و ڕنگ بواردووی غەمبار خۆم بە تەنافی حەوشەدا هەڵەخەم و ئەشنێمەوە لە بەرهەتاوی پاییزی تۆدا وەکوو مناڵ ئەچمەوە بۆ کۆڵانی پاییز بۆ حونجەکردنەوەی ئەلفبێی باران ئەچمەوە بۆ بەرهەتاو بۆ لای کەشتەکانم لە کەنار و پڕکردنەوەی چارۆکەکان ئەچمەوە بۆ کۆڵانی پاییز وەک کراسێکی تەڕی کوژرا و ڕنگ بواردووی غەمبار خۆم بە تەنافی حەوشەدا هەڵەخەم و ئەشنێمەوە لە بەرهەتاوی پاییزی تۆدا وەکوو مناڵ نامەی غەمگینی کلک کەڵتەچێنەیەکم پێ ئەگات بە پەلە ئەگەڕێمەوە بۆ کۆڵانی پاییز ئێوارەیەک زیکزیکەیەکی دانا زەنگێکی بێژمارم بۆ لێ ئەدا و دوای چاک و چۆنی و هەندێ وردەگلەیی بە دەنگێکی نازک پێمەڵێ لە تاریشیدا بگەڕێ بە دوای توخمی نەمەریدا و ئەو میلۆدیە بژنەوە کە پایزانێک گۆشەگیری پیرۆز ئەیژەنێ پشیلەیەکی پچکۆلانە لەبەر دەرگای ماڵی نازدارە ئەپژنێ ڕاچڵەکەم گوێچکەم پڕەبێ لە دەنگی گەیەنی نارنج بە پەلا ئەچمەوە بۆ کۆڵانی پاییز ئەگەڕێمەوە وەک جەنگاوەرێکی پیر بۆ بەر دەرگای تەنیایی لەسەر سەکۆیەک لە بەرهەتاوە دانیشم شمشێرەکەم لەسەر ژنۆکانێم خەو نەبین و خۆم لە پاییزی تۆ ئەنێم هێشتا بەلوعەی حەوشەی ماڵی نازدار تاشێک ڕووناکی پێدا دێ هێشتا نازناز ئارەزووی لە نامە گۆڕینەوەیە و ڕۆژی هەزار جار گۆرانی شاری غەریبەکەی ئەفسەری شەهیدی لەبەر خۆیەوە ئاڵێتەوە بە کراسێکەوە لە پرتەقاڵ بەر دەرگای حەوشە بە گزنگ گسکەدا هێشتا لە ژوورەکەی سەرەوە نەغمەی ئۆکۆردیۆنەکەی شیلان دێتە گوێ هێشتا گوێسوانەکەی ماڵی حاجی ڕەشیدی عەرەبانچی مەوجەداتەوە بە گمە و بە ئیمان هێشتا دراوسەکان ئێواران بەسەر دیواری نزمی حەوشەیە دائەنەون و لە دەفرێکا بە نەخشی ئاسمان هەڵوا و سەمەنی بەشی یەکترەدەن هێشتا هۆدە و هەیوانە عەلا حەدەکەی ماڵی دادە ڕەیحانی ئافتاب مامۆستایەکی کرێکی تێدایە هیچ زەمانی پەپوو لە بارینەکە کە ئەم ساڵ ئارازی کوڕی بوو بە پزیشکی مناڵان و یاسەمینی کچیشی لە کۆلێجی داد وەرگیرا هێشتا هەور کە بەیانیان بە ئاسمانی کۆڵانە تێبڕێ نەختی ڕاوەستێ
گیرفانەکانی ئەگەڕێ و چنێک بارانمان بۆ هەڵەدا. ئەگەڕێمەوە بۆ کۆڵانی پاییز، بە پێپلیکانێکی تەنگ و تروسکا دابەزم، بەدەستێک جانتایەک و بەدەستەکەی تریش چەپشێک ڕێحانە کێویلە، بە چپە بە گالیسکەچیەکە ئەڵێم من چاوەن و قێن و تۆیش ئەی هاوڕێی ئازیز، ئەی هاوسەفەری دێرین لەسەر 120 بە ئاژوە بۆ کۆڵانی پاییز. دەچمەوە بۆ کۆڵانی پاییز، بەژەرە تاوە ئەڕۆم، ناز ناز لە سەربان جلکەڵەخا گەرم دادێم، کتوو پڕ هەستەکەم بوومەتەوە بە کوڕی تۆ، مناڵە بمەوە کوڵی گریان بەرەبێ، هەر لەبەر دەرگای حەوشەوە جانتاکەم بۆ دوور تووڕ هەڵەدەم، ڕائەکەم و خۆم فڕێ ئەدەمەنێ و باوەشی پاییزی تۆ. دەڵێ شتێکی گرنگم لێون بووە، دەڵێ شتێکی گرنگم لەبیر چووە، دەڵێ ئیدی چ شتێک نەماوە بە دوایدا بگەڕێم، چەپکە ڕێحانە کێویلەکەت ئەدەمێ، جانتاکەم دانێم باوەشەکەمەوە، چاوەن وەقێن و بە کوڵی گریانەوە خۆم لە باوەشی پاییزی تۆ ئەنێم. دوعا کیژێکی گچکەیە، گەورەبوون نافامێت، کوردبوون نافامێت، عاشق بوون نافامێت، بەیانیەک لە خەوەڵ یەسێنن ئەیگۆڕن و دەستی یەگرن بە سەدرێکی ڕەش و قردێلێکی سپی و جووتێ گۆرەوی سوور و مەتارەیەک هەتاوەوە ئەیبەن بۆ قوتابخانە. دوعا ڕاوەستێ لە ئەوەڵی پاییزە بۆ وەرگرتنی کتێب، دوعا ڕاوەستێ لە ئەوەڵی ڕێزە وەک کارژۆڵەیەک گز و مەلوول بۆ پشکنینی نینۆک. دوعا دڵی خەبەری داوە چاوی ئەفڕێ، نەعلەکانی لەسەر یەک جووتە بن، ڕاکاتە کۆڵان بەیادی لەبەر ئاوێنەدا ڕاوەستان و زمان لە تەنیایی دەرهێنان، بەیادی ڕۆژانێک کە مرۆڤ هیچ نافامێ، نە گەورە بوون، نە کورد بوون، نە عاشق بوون، کتوو پڕ بایەک بە بەردەوە هەڵەکا، کتوو پڕ بایەک بە بەردەوە هەڵەکا، بارانێک بە شمشێرەوە داکا، گرێ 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 وەک لامەلی هەشتیها، گرنج گرنج وەک لوورەی گورگ. دوعا کچێکی دڵسپیە، بە کراسێکی تەنیکی سوورەوە، لەسەر نووکی پێ لە گوێ خەرەند سەماکە، کتوو پڕ وەک کەتاوێک کە بەدەما هەڵدێرێ، بایەک بەوێدا تێپەڕێ و بە ئەسپایی شاڵە مۆرەکەی خۆی پیادا، نمە نمە کچە گچکەکانی گەڕەک ئەڕژێنە بەر باران، دەست و پێی لە خەنە ئەگرن، بە تەپڵ و دەفەوە بە پیرێوە چن، مناڵەکانی لێگرن، نەعلە خۆڵاوی و دڵتەنگەکانی لەبەر دەرگا ڕیزەکەن، بە گوڵە باخ برینەکانی ئەبەستن، نێوچەوانی بە نەعنا ئەشێلن، بە ڕێحان قوماتەیەکەن، ئاوی بەشەدن، مێوش و باسووقی بوەهێنن، بلوانکەکانی خۆیان یەکەنە مل، گوارەکانی خۆیان یەکەنە گوێ، بووکە شووشەکانی خۆیانی ئەدەنێ، نینۆکی بۆیە ئەکەن، تا خەوی لێکەوێ تا خەوی لێکەوێ، بە دەور و خولیدا دێن و ئەچن کپ و بێدەنگ، تا ڕۆژە بێتەوە
هەر دەفەژن و هەر دوعاکەن و سنگ ئەکوتن. شارەکان لە شیرینە خەودان و شاعیرەکان ئەوەرێن وەک نما ئاوەنگی تازەباری و باخ لە هەڕەتی گوڵایە و دڵی شاعیرەکان درزە بە وەک وەزەی شیرین. هەور لە ترۆپچی بارینایە و شاعیرەکان ئەڕەوێنەوە وەک خەونێکی دوور و دێرین. شاعیرەکان شاریان نییە، شاعیرەکان باخ و ئەستێرە و هەتاویان بۆ چییە؟ شاعیرەکان بەهاری خەیاڵی خۆیان هەیە، ئیتر باخیان باخەوانی پێویست نییە. ئەوان ئەستێرەی ناودڵی خۆیان بە خۆیانە، ئیتر ئەستێرە بە ئاسمانیانەوە هەبێ یان نەبێ گرنگ نییە. ئەوان شارنشینی نێوماڵی خەیاڵی خۆیانن، ئیتر بە هیچ ناچێ شاریان ناوی شاری شاعیران بێ یان شاری شیعر کوژان. جا ناو چییە؟ شاعیران تاقم و تەنیایی ئەبەستن و بۆ بەرەی پێشەوەی سەفەر ئەڕۆن، فەرسەخێک دوور ڕاوەستن و قەرەباڵغی لە دەوری تەنیاییان دروست مەکەن. ئەوان لە مردنیشا وەک ساتی زەماوەند و سەفەر و تووڕەیی و ژێوان بوونەوە شەرمەکەن لە سێبەری خۆشیان، شەرمەکەن لە قەرەباڵغی و ستایش و سواربوون لە پێشی کەژاوە و ئیمزا کۆکردنەوە و وتافکێشان. شاعیرەکان نەمرنی پۆلیس و تاوانباران، قوربانی و جەلادان نەمرن. شاعیرەکان نەئەڕۆنە بەهەشت نەئەشچنە دۆزەخەوە، ئەوان وەک گەواڵەیەک کەوری دوور و دێرین، هێور هێور ئەڕەونەوە وەک خەونێکی کاڵ و تەنک نمە نمە دیار نامێن و بیرەچنەوە. سەرمایەکی زۆر بەڕێوەیە، سەرمایەکی زۆر بەڕێوەیە کە لە ڕقبوونەوەی ئێمە نایەت. ساڵانێکی سەیر بەڕێون کە لە پیری ئێمە ناچن. گەڵاڕێزانێکی تر بەڕێوەیە کە بە پاییزی مناڵی من و تۆ نامۆیە. من هیچم نەبوو بۆ نووسین لە وشە زیاتر، هیچم نەبوو بۆ پیاسە لە هەنگاو زیاتر، هیچم شک نەئەبرد بۆ ڕوانی لە پەنجەرە زیاتر، هیچم لە خەیاڵا نەبوو بۆ مانەوە لە خەیاڵ زیاتر، هیچم چاوەڕێ نەئەکرد بۆ فڕین لە دیار نەمان زیاتر. منە ڕۆم و بەداخەوە هەر خۆم ناڕۆم، من دیار نامێن و بەداخەوە هەر خۆم نامرم. منە ڕۆم و ئەفسوس گەواڵەیە کەوری غەمگین لەگەڵمە ڕوا. من خواحافیزی یەکەم و جەخار پۆلێک کۆترە شینکەینی گەران لە دوامەوە ڕیزە بەستن. من جانتاکەم هەڵەگرم و بەداخەوە مەفرەزێک بە پولەی دڵشکا و دوامەکەون. ڕۆشتنێک بەڕێوەیە بە باوە، بارانێ بەڕێوەیە بکڕێوەوە، سەفەرێ بەڕێوەیە سادە وەک تێپەڕینی ناکاوی سێبەری تەیرێک بە بەر پاییزی پەنجەرەدا.
دیار نەمانێکی کتوپڕ بەڕێوەیە، وەک دیار نەمانی ناکاوی ڕوخسارێک لە تەمتومانی بەیانی ئاوێنەدا، تێپەڕینی خێرایی پیاوێک بەڕێوەیە، وەک سەواکردنی زەرفێک دارچینی سانە، سەفەرێک بەڕێوەیە سارد سارد بەسەر بەفرانباری بەرچنی کۆڵانە. من و نیشتیمان کێشەمان لەگەڵ یەکا هەیە، من و نیشتیمان کێشەمان لەگەڵ یەکا هەیە، ئەو کێشەی لەگەڵ جێگە بەخۆ نەگرتن و من کێشەم لەگەڵ خۆگۆڕینیدا هەیە. من و نیشتیمان تازاژ نابینەوە، من و ئەو دوژمنایەتی کۆن، من و نیشتیمان خوێنمان لەبینە. من کێشەم لەگەڵ ئەوانەشە هەبوو کە ئەیانویست جلک بە نیشتیمان بگۆڕن، من کێشەم لەگەڵ ئەوانەشە هەبوو کە ئەیانویست جلک بە نیشتیمان بگۆڕن، چونکە هەر بە زۆری زۆردارێکی ئەو جلکە عەمارە پۆیانەیان لەبەرە کرد کە ئیتر دەمێک بوو بەبەری بچووک بوون. ڕۆشتنێک بەڕێوەیە، با یەک شەلە شەل بە دوای مناڵەکانیدا ئەگەڕێ، با یەک شەلە شەل بە دوای مناڵەکانیدا ئەگری، باخێک شنەشن بە دوای گوڵەکانیدا ئەڕوا، ئاگرێک نێڵە نێڵ بە دوای کوانوەکانیدا ئەسووتێ، فڕینێک وژە وژ بە دوای کێڵگەکانیدا دائەکا، بارانێک نمەنم بە دوای کێڵگەکانیدا دائەکا، مردنێک خاوە خاو بە دوای گۆڕەکانیدا ئەگەڕێ. نەمزانی بوو نیشتیمان بەو ڕادەیە ساردە کە بەشی ڕقبوونەوەی سێ چوارنەوە ئەکا، نەمزانی بوو نیشتیمان خاوەن ئەو هەموو کانگای سەرمایەیە کە بەشی هەموو زستانەکانی مێژووەکە، نەمزانی بوو نیشتیمان هێندە دڵڕەقانە پڕ پڕ لەو هەموو ڕقبوونەوەیە. منیتر لە پاییزی کۆڵانی تۆدا نابم، منیتر لەبەر پەنجەرەی تۆدا ڕاناوەستم، منیتر بە جادەی تۆدا پیاسە ناکەم، منیتر لە ئاوێنی تۆدا خۆم نابینم، منیتر هەتاوی تۆ لێم نادا، منیتر سەرمای تۆ ڕقم ناکاتەوە، منیتر بارانی تۆ تەڕم ناکا، منیتر سەرابی تۆ بەلا ڕێگەی تردا نامبا. ڕۆشتنێک بەڕێوەیە، منیتر لە هیچ شوێنێک نابم، منیتر نایەمەوە لای تۆ، منیتر لە هیچ جێگەیەک چاوەڕێت نابم. لەو دیوچیاوە، لەو بەرۆقیانوس، لە قوڵای جەنگەڵ، لە ناو دەم و بەسەر پشتی باوە، لە هەر کوێ بیت، لە هەر کوێ بم، گۆرانیم بۆ بڵێ، گۆرانیم بۆ بڵێ بێدەنگ، گۆرانیم بۆ بڵێ بێدەنگ بە ئاماژە، بە دەفی تەپەی دڵ، بە ئۆکۆردێنی زیقەی سمۆرە، بە شەیپوری نەڕەی فیل، بە ئۆبوای قیڕەی قاس، بە چەلۆی فیشکەی مار، گۆرانی بۆ بڵێ بە زمانێکی تیش بەڕەندە ڕاچڵەکێنەر و بەربەریانە و شۆکدار. گۆرانیم بۆ بڵێ تا با کە هەڵەکە گڤەگڤ لەگەڵی بیڵێتەوە، ئاسک کە بەڕەو هەڵدێن لەگەڵی بیڵێنەوە، مێرولە کە ڕیزە بەستن بەرەو شار بێنەوە
بێدەنگ لەگەڵی بیڵێنەوە لەقلەق کە بە پۆلە نیشنەوە لەگەڵی بیڵێنەوە بۆق بە یەک دەنگ کاتێر هەموو پێکەوە گوڕ بۆ بەعزدانە خۆنەوە بە دواتە بیڵێنەوە بزر بە دوور بە خۆت حەشاردا دیار مەمێنە بەڵام تا دەنگ بڕەکە تا ڕەنگ بەشەکە تا بانگ دوور و نزیک بەگوێ ئەگا تا دڵ کەم و زۆر لێ ئەدا هەڵمژە هەناسەیەک قوڵ لە هەوای پاک شەڵاڵ گۆرانی بڵێ فێنک و مەلول و ئازاد وەک فووی شمشاڵ گۆرانی بڵێ بەسەر تەنیا و جیاواز بەسەر پەڕاوێزکرا و لەبیرکرا و وەدەرنرا و گۆرانی بڵێ بەسەر گەرد بەسەر گڵ بەسەر گەڕ گۆرانی بڵێ بەسەر دڵ کە خەراب دێشێ بەسەر دەگمەن کە بەکاو خۆ ئەسووتێ بەسەر قسەی گرنگ کە چیدی کەس نایبیستێ گۆرانی بڵێ بەسەر دڵ ئێشان بەسەر ڕەنجان بەسەر خۆڵدێرانە نێو خەرند بەسەر زمان شکان لەسەر دەمی چەنەدان گۆرانی بڵێ بەسەر خەرابدا کە ڕوئەدا بەسەر خەرابترا کە بەڕێوەیە ڕووبدا بەسەر شاری ڕۆننرا و بەسەر جادەی هێشتا ڕانەکێشرا و بەسەر سەفەری هێشتا نەکرا و بەسەر شیعری هەرگیز نەنووسرا گۆرانیم بۆ بڵێ بە زمانێک تازە بزۆز و سرک و تند پڕ لە جوڵە و میتافۆر و ئاماژە بە قەرەباڵغی چۆڵ بە ئاوەدانی بەتاڵ بە ئاوەدانی وێران بە پڕی بەتاڵ بە قورسی سووک بە قەبەی بچووک بە جوانی دزێ و بە هاتی نەهات بە گرنگی توڕەهات گۆرانیم بۆ بڵێ بە ئاماژە بە ڕێگەیەک کە ناگاتە هیچ کوێ ئاماژە بە تروسکەیەک کە ڕەوی بە قامچێک کە وەری بە دەنگێ کە فەوتا بە جێپەنجەیەک کە جێنەما ئاماژە بە چپێ هاوارێ ڕەنگێ دەنگێ بە هیچ شتێ گۆرانیم بۆ بڵێ هەرچی دەڵێیت و لە هەر شوێ دەیڵێ چۆن ئەیڵێ بە زمانێکی تیش بەڕەندە و نوێ بە قسەنا بە ئیحا و ئاماژە بە گۆرانی بیڵێ ڕۆژانێک من ئۆکۆردیۆنە مەژەند کۆڵان و کۆڵانە گەڕام خەڵکم لێ کۆبوونەوە و مۆسیقام بەشەدان ئەو ڕۆژانەی ئۆکۆردیۆن مەژەند پڕاوپڕی وشەی سادە ساکار و بە مانای تەواوی وشەی فێنک سازگار بوون ژیان فێنک بوو وەک تامی دارچین و ڤانێلا هەوا پاک و بۆر خۆش بوو وەک بۆنی دڵی سوور ئەو ڕۆژانەی ئۆکۆردیۆن مەژەند شەوم ئەدایە دەم ڕۆژ تا ناکۆتا جڵەوم بۆ خەیاڵ شلە کرد خەونم بەڕاستی و ئومێدم بە ناومێدی و ئەفسانەم بە حەقیقەتەوە گرێ ئەدا ئەو ڕۆژانەی بە کۆڵانەکانە ئەگەڕام و ئۆکۆردێن و مەژەند دڵەمەدایە شتەکان پەیتا پەراوەی فڕینمە کرد کتوپڕ چواردەورم بە دەنگی گرمێک ڕائەچڵەکە ورد
ورد ورد گوێم ڕادێرا بە خۆدا ئاهاتمەوە تومەزەوە دڵم بووە زرم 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 لێدا ئەو ڕۆژانەی ئۆکۆردیۆن مەژەند کۆڵان و کۆڵان ئەگەڕام و بۆ مورازێک کە بەڵکو و مۆسیقا گیرای بکە ژنانی دووجانم تێوروکان ئەو سەربازانە بۆ نزایەک بەدار شەقەکانیانەوە لە دەورم کۆبوونەوە کە بەدەست و لاقی پەڕیوەوە لە شەڕەکان ئەگەڕانەوە ئەو کچە شەرمن و کوڕە بێزارانم تێ ئاڵان کە ئەیانویست بۆ جێگەی تر بڕۆن هەوای تر هەڵمژن و شوێنی تر ببین و لە مۆسیقای ئۆکۆردیۆنەکەی مندا بە دوای چارەنووسی نادیاری خۆیانە بگەڕێن ئەو ڕۆژانەی ئۆکۆردیۆن مەژەند تا بەیانی سەعیم لە مۆسیقادا کردو شەو نخوریم بە دیار ڕۆحی خۆمەوە کێشا خەریکە بووم ئاوازی سەیر و جوان و ئەفسوناویم لە بیرە ئاوێزەی ئۆکۆردیۆنەکەمدا هەڵەگۆزا کۆنشێرتۆی ڕەنگی باران سۆناتایی غەمی نەعامەی مەلول و سیا چەمانەی بۆنی ڕەشەڕەحان ئەو ڕۆژانی ئۆکۆردیۆن مەژەند ڕەنگم بە مۆسیقا دروستە کرد عەترم بە مۆسیقا ئەگرتەوە ڕەسمم بە مۆسیقا کێشا و ئاوازم بە نمەی باران ئەشتەوە ئەو ڕۆژانە ڕیتمم تێکەڵ بە تەنیاییە کرد و بە خەیاڵی حەکایەت ئەمشێنە کە خەریک بوو وردە وردە هەڵەهات و ئەبووە سۆس لەگەڵ وردە و توێری نەگوترا و نەختێک دڵە خوورپە تێکمەڵەدا ئینجا توێژاڵێکی نەرم لە حوزنم تێ ئەساوی و لێ ئەگەڕام تا جوان جوان لە تەنووری تەنیایی دڵا ئەبووە مۆسیقا کەم نەبوون ئەو مناڵە نابینایانەی بە جۆڕادێران لە مۆسیقای ئۆکۆردیۆنەکەی من چاوانیان کرانەوە کەم نەبوون ئەو کوڕە زویرانەی بە سیحری مۆسیقای من باڵیان لێڕوا فڕین و لە شەقەی باڵیاندا و چیدی نەهاتنەوە کەم نەبوون ئەو تیژە غەمگینانەی بەدەم جۆڕادێران لە شنەی مۆسیقای منەوە بالولی دان و بردنی خۆیان دیار نەمان و تەنها سەرپۆشە سپیەکانیان بە تەنافی حەوشە و سەربان و دارتێلەکانی کۆڵانەوە مانەوە ئەو ڕۆژانەی ئۆکۆردیۆن مەژەند دنیا پڕ بوو لە شتی گرنگ لە دڵخۆشی بچووک لە سەفەری درێژ ئەو ڕۆژانەی ئۆکۆردیۆن مەژەند دنیا پڕ بوو لە شتی گرنگ لە دڵخۆشی بچووک لە سەفەری درێژ لە ڕاستەچینی گەورە و لە ئومێدی قەشەنگ ئەو ڕۆژانەی ئۆکۆردیۆن مەژەند دنیا جمەی دەهات لە شەڕی جوان لە مردنی بە هەیبەت لە کارە سات و لە نائومێدی و لە شکستی ڕەنگاوڕەنگ ئەو ڕۆژانە کە لە ئۆکۆردیۆنژەنی نەبوومەوە ڕۆحم مەنیشتە سەر لەرە هەوا و شەقام سیخناخە بوون بە تامێک وەک تامی ڤانیێلا فێنک و سازگار پەنجەم بۆنێکی خۆشیەگرت بۆنێک وەک بۆنی گەڵی سوور بۆنێک وەک بۆنی گەڵی سوور سادە و شێدار زۆر سپاس بۆ ئامادەبوونتان.
ئەم گۆرانیە کە پێشکەشتان یەکەم ئاوازدانەکەی خۆم تێکستەکەیشیە بەشێکی خۆم نووسیمە حەزەکەمە گەورە پیاوە شاعرانە کە لێرەن بە گوێیەکی زۆر وردەوە گوێ لە تێکستەکەی بگون بێزەحمەت لە ڕۆژگارێکە ئێمەم گۆرانیێمان دانا کە شۆڕشی ژینا سەگەڵدا بوو لە ڕۆژەڵات بۆ ئێمە خەریکی مانگرتن بوو و لە دۆخێکی زۆر ناخۆشدا ئێمەم گۆرانیێمان دروست کرد هیوادارم بە خۆشی بە دڵیەوە بنیشێت چاڵدەی بۆ خۆتان مایکی پێویست نییە بەبێ مایکیش بۆتان ئەڵێم جوانی من بگریانە و لێوانی تۆ لە خەندا چەندە لە دووریت بێزارم خۆشم ئەوێ سەد ئەوەندە دڵم ئاگردانی خەمە و دڵت ماڵی ئاسوودەی نیگای تۆ پڕ لە ئاواتە و من ڕێبواری بێودەی ئێمە هەرگیز بە یەک ناگەین من باشوورم تۆ باکووری ئەگەر چی لە پێش چاومدا لە من حەوت ئاسمان دووری تۆ بایی کە ناوەستی من دارێکم گیرۆدەی خاک منیش نەبم تۆ تەنیانیت تۆ هەمیشە تاک منی بێ تۆ هەمیشە تاک کە تۆم بینی پڕبوو لە عەتری خۆشەویستی تۆ هەناسەکەم کە تۆم ناسی ئەوین دووبارە هاتە گیانە پڕ لە تاسەکەم دووچاوی تۆ دووباڵە بۆ فڕینی بەرزی کۆترین ئەوین دوو لێوی تۆ جوانترین هەڵاڵە سوورەکانی سەرزەوی بەسەر وەی بۆت سەما دەکەن دووبارە زولفەکانی شۆڕەبی بەهاری تۆ کە لێرە کۆچەکەم فڕندەکان ئەگەر نەبی بەدەنگی خۆت دووبارە هەڵفڕێنە ڕۆحی پڕ لە هەستی من وەرە و دیسان بنووسە شێعر